هەبوو نەبوو کەس لە خوای گەورەتر نەبوو. لە ڕانیە دایەنگەیەکی جوان هەبوو ناوی دایەنگەی فام بوو، منداڵان کردبوویان بە ماڵی دووەمی خۆیان، تێیدا دڵخۆش بوون و کەیف و شادی و یاریکردنیان هەبوو، بە شێوەیەک لەگەڵ هاوڕێکانیان یاریان دەکرد و دڵخۆش بوون، بەڵام منداڵان گرفتیان هەبوو لە کاتی یاریکردندا کە ئەو منداڵە کە دەیگوو ئەو یاری هی منە ئەویش دەیگوو ئەو یاری هی منە، هاوبەشیان نەدەکرد لە یارییەکان کە ئەمەش تێیدا شەڕ و هەرا دروست دەبوو، بەڵام دادەکە ئاگای لە منداڵەکان بوو و وردە وردە چوو بۆ لایان ئاگەداری کردنەوە، پێی گوتن منداڵە جوانەکان ئەوەی ئێوە دەیکەن کارێکی زۆر هەڵەیە کە دەبێ هاوبەشیکردن هەبێت لە یاریکردنەکانتان بۆ ئەوەی هاوڕێیەتی و کەیفخۆش و دڵشاد بن. دادەکە منداڵەکانی ئاگەدار کردەوە کە ئەمە کارێکی هەڵەیە و دەبێ یارییەکان بۆ هاوبەشی پێکردن بێت بۆ ئەوەی دڵخۆش و شادومان بن. دواتر منداڵەکانی بەجێهێشت بۆ ئەوەی بیر بکەنەوە. منداڵەکە بیری کردەوە کە ئەوەی دادەکە باسی کرد ڕاست دەکات، ئەگەر هاوبەشی نەکات لە یارییەکان بە تاقی تەنیا دەمێنێتەوە و کەس هاوکاری ناکات و یاری لەگەڵ ناکا، بۆیە خێرا غاریدا خەرە خەریدا بۆ لای هاوڕێکەی. دوای ئەوە کە هاوڕێکەی بانگ کرد پێی گوت. هاوڕێ جوانەکەم من زۆر داوای لێبوردن دەکەم هەروەکو کە دادەکە ئاگداری کردنەوە من کارێکی هەڵەم کرد و هاوبەشیم نەدەکرد لە یاریەکان بۆیە منن داوا دەکەم بچین یاری بکەین هاوڕێکەشی زۆر بۆ دڵخۆش بوو پێی گوت زۆر باشە هاوڕێکەم کەواتە وەرە با بچین دڵخۆش و شادومان بین هاوکاری یەکتر دەکەین و هاوبەشی دەکەین لە یاریەکان. دوای ئەوە منداڵەکان دڵخۆش بوون و ڕۆژەکان زۆر خۆشتر تێپەڕی، هەریەکەیان دڵخۆش و شادومان بوون لەگەڵ هاوڕێکانیان، بەم شێوازە یاریشیان دەکرد، هێلا هۆپ هێلا هۆپ هێلا هێلا هۆپ، بەم شێوازە ڕۆژەکان زۆر خۆش تێپەڕی. هەروەکو بینیتان منداڵە چاوگەشەکان ئەگەر ئێوە هاوبەشی بکەن لەگەڵ هاوڕێکانتان بەم شێوازە دڵخۆش دەبن. ڕاست دەکا منداڵە جوانەکان، تکایە ئێوەش وەکو من هاوبەشی بکەن لەگەڵ هاوڕێکانتان. سوپاس دادە گیان، من تۆم زۆر خۆشویست. هەروەکو بینیتان منداڵە جوانەکان ئەم ئامۆژگاریە پێشکەش بە ئێوە. بای بای منداڵە جوانەکان، کاتێکی خۆش. پێشەنگە.